تاوان مەزموعە زنجیرەیەکی خۆش بەڕێوە، مەزموعەکی خۆش و جرچووە. من تۆزێک لە پاشم و کەمتەرخەمم لەو بوارە کە هەوڵم دابوو بیدایەت کە channel ەکەم دروست کرد کە زۆرترین ڤیدیۆ لەسەر فیلم و سینەما ئەوانە دابنێم. خەڵکێکی زۆر لە comment بۆم دەنووسیتن کە ئەتا پێی پێویست کەمتەرخەمم. بەس لەو ڤیدیۆی هەندێک شتێ بۆتان باس دەکەم کە پلانەکە چیە بۆ ئەوانەی کە چاوەڕێ دەکەن ڤیدیۆ لەسەر زنجیرەیان، لەسەر فیلم و لەسەر ئەو شتانە دابنێم. هەروە لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە و دابەنەمیتان لەگەڵ channel ی دابانیش یونیڤەرسم. یەک ملاحظەی گرنگ هەیە کە پێویستە بیزانن، 50% ئەو کەسانەی، بگرە زیاتریش، کە تەماشای ڤیدیۆیەکانمان دەکەن تا ئێستا subscribe ی channel ەکەیان نەکردیە. لە حالی حاضر کە پێویستە زۆربەتان کە subscribe ی channel ەکە بکەن، ئەوە لە ئێستادا زۆر زۆر گرنگە بۆ ئێمە. طبعا بۆ ئەو کاتێک کە ئەتا ڤیدیۆ بڵاو دەبێتەوە، زنجیرەی Squid Game season ی 2 لە ڕێیە و هەروە Silo season ی 2 ئێستا ئیش دەکاتن. هەروەها یەک دوو مسەسەلی تر هەیە کە پلان وابوو زووتر بیبینم، بەس ئەتا ئێستا ڕێک نەکەتێ. بەس لێرە بۆتان باس دەکەم کە چوار مسەسەل هەیە لە کاتێکی زۆر کەم ئێستا تەماشیان دەکەم و ڤیدیۆی زۆر تێر و تەسەلیان بۆ دروست دەکەم و زۆر زۆر بەدڵتان دەبی. ڤیدیۆیەکان research زۆری لەسەر دەکەم، معلوماتی خارجیتان زۆر بۆ دەخەمە ناوی، شتی زۆر تایبەتان بۆ باس دەکەم. ئەویش یەکەمین زنجیرە ئەوەیە کە Squid Game، تاوان season ی 2. کاتی خۆی season ی یەکیش ڤیدیۆیەکی تێر تەسەل مەسە دروست کرد بۆ کەسانی کە interest یان هەیە، لە comment بۆم بنووسن بۆی لینکی ڤیدیۆیەکەیان بۆ دابنێم. هەروەها ڤیدیۆی دووەم لەسەر زنجیرەی Silo یە، season ی 2. season ی یەکیش هەر ڤیدیۆیەکی تێر تەسەل مەسە دروست کرد بۆ حەستان لێ لە comment بنووسن. بەس season ی 2 حلقە حلقە دەرەسی، خۆم حەزم نەکرد تەماشەکەم حلقە حلقە، لەبەرەوەی بە حکمی ئەوەی مەشغولی و هیلاکی لەوانەیە تۆزێک تەرکیزم دابەزیان، حەقی زنجیرەکە بە تەواوەتی بە پێی پێویست نەدەم. ئیتر لێرەوە ئەو زنجیرەیە کە تەواو بوو، season ی 2 بە تەواوەتی، ئەویش ڤیدیۆیەکی زۆر تایبەتی بەڕێوە دەبیتن. و هەروە دوو زنجیرەی تر هەیە کە کۆنن دەرچوینە، یەکێکیان زۆر کۆنە، یەکێکیان تۆزە کۆنە. ئەوی تۆزە کۆنە Shogun ە کە ئەویش limited series ە، باسی یابانی کۆنەکان دەکە. ئەویش هەر ئینشاءاللە تەواوی دەکەم و تەماشای دەکەم، دەستم پێکردی. و هەروە مسلسلەی تر Da Vinci Demons کە باسی ژیانی لیۆناردۆ داڤنشی دەکات، کۆن، ئەویش مسلسلەیەکی کۆن، ئەویان زۆر کۆنە. هەمویان پێکەوە هەوڵدەدەم ڤیدیۆی زۆر تایبەت و شتی وا لەسەر دروست بکەم. هەروە یەک دوو مسلسلەی تر هەیە، ئی کیت بلانچێت و جێک گیلنهۆڵ و ئەوانەی کە هەمویان لە بەرهەمهێنانی کۆمپانیای Apple TV Plus ە، کۆمپانیای ئەپڵ. ئیتر لەوێن دەرەوە ئەو زنجیرانەش تەماشا دەکەم، وەکو Dark Matter و ئەوانە. Dark Matter وابزانم ڤیدیۆشم لەسەر دروست کرد، تامشم کرد، زۆر بەدڵم نەبوو. لەسەر ئەو زنجیرانە ڤیدیۆ زۆر درێژ و عەزاب و خۆش و trend و ئەو شتانە بەڕێوەیە. و هەروە Gladiator دووش ئیشاڵە as soon as possible وەچی گوتنی بیبینم، ڤیدیۆیەکی ئەویش تێر و تەسەلی لەسەر هەیە بۆ ئەو کەسانێک کە حەزیان لێ review ڤیدیۆی ئێوە بەشی یەکەم بکەن. ڤیدیۆیەکی تێر و تەسەل لەسەر دروست کرد لە channel ەکە، بۆ ئەخیرەی تەماشا بکەن دەیدۆزنەوە. هەروەها لایکی ئەو ڤیدیۆ لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. دابان ئەمینتان لەگەڵ لە دابانش یونیڤەرسم. هەروەها وەک پێم وتم، وادم پێدابوون ئینشاءاللە هەوڵ دەدەم ڤیدیۆی فیلم و سینەما و ئەفلام و مسەسەلە و زنجیرە زۆر زۆر زیاد کەم. و هەروە ئەو کات بۆ ئۆسکاری هەوڵ دەدەم کە مانجی دووە، وەلەو زۆری مەئە، live لەگەڵتان بم بۆ ئۆسکار، باسی زۆربەی ئەو شتانەی کە لە ئۆسکار دەرەسیتن و ئەو فیلمانەی کە nominate دەبن بۆ ئۆسکار تەماشا بکەین و پێکەوە کاتی ئۆسکارەکە پێکەوە تەماشای live ەکە بکەین. هەروەها ئینشاءاللە بۆ ئەو کات بزانین دەگەینە چەند هەزار subscriber. ئەوەندەمان نەمایە بگەینە 10,000 subscriber. کە گەیشتنە 10,000 subscriber، ئینشاءاللە ڤیدیۆی پرسیار و وەڵام دادنێ و ڤیدیۆی پرسیار وەڵام دروست دەکەین. ئەو کات لە هەموو پلاتفۆرمەکانی social media post دەکەم. هەرچی پرسیارێکتان هەیە هەوڵ دەدەم لە ڤیدیۆکەی دوای ئەو بۆتان باس بکەم و جوابتان بدەمەوە. خواتان لەگەڵ.